خوێنکارانی ئەزیز سڵاوتەندێ بێت گەیشتنەوانی سێم لە بەشی دووەم کە تیایدا باسی چەقی بارستایی دەکرێت. چەقی بارستایی مەبەستمان لە چەقی بارستایی ئەو خاڵەیە کە دەکرێت هەموو بارستایی تەنەکەی تێدا کۆ بکرێتەوە. چەقی بارستایی ئەو خاڵەیە کە دەکرێت هەموو بارستایی تەنەکەی تێدا کۆ بکرێتەوە لە کاتی لێکۆڵینەوەی جووڵەی جێگۆریدا. وەکو بینیتان ئەم چەخوشە چەقی بارستایی ئەگەڕێنەوە سەری چەقی بارستایی ئەو خاڵەیە کە دەکرێت هەموو بارستایی تەنەکەی تێدا کۆ بکرێتەوە لە کاتی لێکۆڵینەوەی جووڵەی جێگۆریدا. وەکو ئێستا لە ئەم چەخوشەی ئایبینن ئەو خاڵەی ئەو خاڵەی کە هەموو بارستایەکەی تێدا کۆ بێتەوە پێوترە چەقی بارستایی. ئەگەر دارێکی ڕێک لە هەوادا فرێ بدەیت، ئەوا دارەکە بە دەوری خاڵکی دیاریکراودا دەجوڵێتەوە لە شێر کاریگەری کێشکردندا بە تەنها بەو خاڵەش دەوترێت چەقی بارستایی. کەواتە بە فرێدانی دارێک، بۆ نمونە سەمەدارێکە لە هەوایە کە فرێدین، بە دەوری خاڵێکدا چێکات سەرەکانی دەخولێتەوە بەو خاڵە دەوترێت چەقی بارستایەکەی. زۆر کات چەقی بارستایی و چەقی کێشکردن هەمان خاڵن لە تەنێکی شێوە ڕێک وەکو خشتەک لە چەقی خشتەکەدا دەبێت. پێداچوونەوەی بەندی دوو بە دوو بە نزیکی شوێنی چەقی بارستایی هەرێک لەم تەنانەی خوارەوە دیاری بکە. ئەگەر دارێک یەکمەتریمان هەبێت، ئەوە نیشانەکەی لەکوێ بێت؟ چەقی بارستایەکەی لە 50 سانتیمەترە، یانی لە ناوەندیە تۆپێکی بۆڵینگ لە نزیک چەقی تۆپەکە و کەمێک دوور لە کونی پەنجەکان، لەبەر ئەوەی کەمێک لە شوێن پەنجەکان چاڵە کەمێک بکەوێتە چەقی گۆیەکەوە بە بەولای چەقی گۆیەکە. پارچە سەوڵێکی شەشپاڵ و چەقی ئەو شێوەیە، ئەو شەشپاڵووە هەروەها کێکی شێوە پەپکە چەقی کێکەکە مۆزێک لە ناوەڕاستیدا بە درێژایی هێڵە هێڵی چەماوەی ناوەچێکی. پێداچوونەوەی بەشی دوو نمایشکارێک لە شاری یاریدا یاری بە دوو پارچەدار دەکات و لە هەوادا بایان دەدات دەیان خولێنێتەوە یەکیان لەوی تریان قورسترە کام لەم دەقانەی خوارەوە بەڕاستدا دەنرێت هەڵبژاردنە. نمایشکارێک دوو پارچەداری پێیە فڕیان دەدات لە ئاسمانە یان خولێنێتەوە یەکێک لەوانە کامیانە یەکەم زەبری بارنەگۆڕی دارەکە سوکەکە گەورەترە، دووەم هەرێکە لە سەرەکانی دوودارەکە لەسەر ڕێڕەوێکی بەرگەهاوتا دەجوڵێن، دوای هاوشتنیان جیم چەقی بارستایی هەرێکە لە دارەکان لەسەر ڕێڕەوێکی بەرگەهاوتا دەجوڵێن دوای هاوشتنیان. ئەگەر سەیرێکی ئەو ڕێکتە بکەن، هەردوو سەری ئەو ڕێکتە بە دەوری خاڵێکدا دەسوڕێتەوە دەخولێتەوە پێوترێت خاڵی یان چەقی بارستایی. کەواتە کاتێک کە دارێک لە هەوا فرێ ئەدرێت، بۆ نمونە تۆلەدارێک لە هەوا فرێ ئەدرێت، هەردوو سەری دارەکە بە دەوری خاڵێکە دەخولێتەوە کە بەو خاڵە دەوترێت چەقی بارستایی. بەڵام چەقی بارستاییەکەشی لە سەر ڕێڕەوێکی بەرگەهاوتا دێتە خوارەوە. کۆی بینین ئێستا هەردوو سەری دارەکە لە دەوری خاڵێک ئەخولێتەوە پێوترێت چەقی بارستایی و چەقی بارستاییەکەشی لە شێوەی بەرگەی هاوتا دێتە خوارەوە. یاریزانێک دارێک لە هەوا فرێ دەدات وەکو ئەوەی کە ئێستا ئەیبینین دارێک لە هەوا فرێ دەدات جووڵەی سەرەکانی دارەکە وەسف بکە. ئەڵێم سەرەکانی دارەکە بە دەوری چەقی بارستاییەکەیدا دەخولێنەوە. نقیبا جووڵەی چەقی بارستایی دارەکە وەسف بکە. ئەڵێم چەقی بارستایی دارەکە لە شێوەی بڕگەی هاوتا دەبێت. چەقی کێشکردن ئەو خاڵەیە هێزی کێشکردن کاری تێدەکات. هاوێژراوێک مووشەکێک لە هەوادا لە ناکەوت تەقیەوە بۆ چەند پارچەیەک، چی دەتوانێت بووترێت پاش تەقینەوە دەربارەی جووڵەی پارچە جووڵەی چەقی بارستایی پارچە فڕیوەکان. کاتێکە بۆمبێک، هاوێژراوێک، ساروخێک لە هەوا تەقێتەوە ئەبێتە چەند پارچەیەکەوە، ئەگەر بەرگری هەوا فەرامۆش بکرێت ئەوە لە شێوەی بڕگەی هاوتا دێنە خوارەوە. بە فەرامۆشکردنی بەرگری هەوا بارستاییەکە لەسەر ڕێڕەوێکی بەرگە هاوتا دەجوڵێت. ئەچینە سەر زەبری بارنەگۆڕی، مەبەستمان لە زەبری بارنەگۆڕی چییە؟ لەم وانەیەدا باسی زەبری بارنەگۆڕی ەکەین. زەبری
بارنغوري هيماكي آية آية زبري بارنغوري وكو بيناسا ألم بري برهالستي تانيكا بو هر غورانيك لجولة بخولكي دا بري برهالستي تانيكا بو هر غورانيك لجولة بخولكي دا ديار إما لا سالي رابردو لبولي بينجي أمادي يا يانزي أمادي باسي بردوامي من كردوه بو تنك بو نمنا تنك من هيا لسر هيا لكي راز دان داوا أما ما بس من الجولي بهيا لأما أو إيم كاتك هيا زكاري تيكات بيوري بردوامي بيوري بردوامي بارسايا هاتو تولو زاري نسويتي بوشاي بيوري بردوامي لجولي جيغور دا جيغور يعني بهيل دا طبعا ما تشيه بارستاي ام بارستاي بو لبر اوي استاقر بهمان هيس كاربكي نسر دوتن بابل نوتن يكا ومشتني كترا امتا نبتشوكا ووتا نقوري دو هيس بابل نسطني بتن سطني بتن بيقومان اما تشيه بيت اما جولان اما تودان اما زياتر بيت وكلو بارستايا چن بارستايا كزور بيت اوانا بردوامي كي لا باركي خويا زور تر بيت كواتا بارستايا بيوري بردواميا كاتك بهمان هسبال بدو تنو اندريت تنكي بچوك و تنكي گورا ابيني تنى بچوك بردوامي كي چونا كمترا اويكا امينيتوا اويكا برحلستي لجولي تنكاكات اوكي بارسايا غوركي زياتر وكلكي وكل بارسايا بتشوكا ام بارسايا هيزي كي ناوكي برهلستي كي ناوكي دجيكي دجي ام هيزا يعني اوكي برهلستي جولي تنكاكات بري بارسايا كي لجولي بهيلا بو بكيلوغرام بيورا يستا بو تنخل خوركان بو او تناني كدشين بو خلانوا وكوتي بون من غويك القيك ببكيك لولكيك غويكي بتو ناو بوش يسا بون من غويكي بتو ميا اما غويكي بتو اما غوي بتو ناو بر كاتك هي زكاري تيكات اما اف ليرا اف كر راس اخو كاري كدستكي ساتنكا اسا بهوي ام هيزا وني وتيري غويكا ار اويك دروس سبيت تاو زبر يكسان بي با اف كرتي ار ليرا هيس كاري غرا لجولي بهيلدا بلام لجولي بخولدا زبر كاري غرا برهلستي جولي تنكا بارستايي كا لجولي بهيلا بلان بارستايي زبركا لجولي بخول دا كي كات زبري بارنغوري كوات او زبري بارنغوريا اي كيا ناوكيا زبري كي ناوكيا يعني برهلستي كي ناوكيا دشكاري او زبرانا اكات كيانويت شبكن باري جولكي بغورن استا كواتا علم وكو بيناسا بري برهلستي تانيكا بو هر غورانيك لجولة بخولكي هر برهلستي ام تانيا بو هر غورانيك لجولة بخولكي بو نمونا وستاوا زبري كاري تيكات كي برهلستي او زبراكات زبري بارنا غوري اي لجولة بهيل دا كي برهلستي اكرت هيس كواتا هيس لا افول بارستاي برهلستي هيس دكي اكرت بلان اليرا بارستاي برهلستي او هي زيكت بلان اليرا زبري بارنغوري برهلستي ام زبري درشيكات كواتالم اي بري برهلستي تانيكا بو هر غورانيك لجولة بخولكي نمو تو جولة بيلا جولة
بەخولەکەی. یان ئەڵێم چی پێناسەیەکی تر، ئەڵێم ئەو بەرهەڵستەیە کە تەنێک نیشانی ئەدات دژی ئەو زەبرە دەرکیانەی کە یانوێ گۆشتە خێرایەکەی بگۆڕن، کەواتە زەبری بارنەگۆڕی بەرهەڵستەیەکی بەرهەڵستی تەنەکەیە لە جووڵەی بەخولدا، بەڵام بارستایی بەرهەڵستی تەنەکەیە لە جووڵەی بەهێڵدا. هەندێک کەس ئەڵێن گوایە بارستایی و زەبری بارنەگۆڕی هەمان بڕن، نەخێر. وەلەو پرسیاری کتێبەکەیە یەک بڕنین بۆ لەبەرەوەی ئەوە بەردەوامی یان بەرهەڵستی جووڵەی تەنەکە ئەکات لە کێ؟ لە جووڵەی بەهێڵدا. بەڵام زەبری بارنەگۆڕی بەرهەڵستی جووڵەی تەنەکە ئەکات لە کێ؟ لە جووڵەی بەخولدا. بارستایی بە کیلۆگرام پێورێت، بەڵام ئەم زەبری بارنەگۆڕیە ئای کە بە شێوەیەکی گشتی یەکسانە بێ بە ئێم ئار دووجا، ئەمە هاوکێشکێتی لەسەر چی و چی کەڕت چکراوە؟ ئێم ئار دووجا بەچی پێوێت؟ بە کیلۆگرام مەتر دووجا. کەواتە یاسایان جیایە، یەکەیان جیایە و ئیشەکەشیان جیایە. ئەوە لە جووڵەی بەهێڵا بەرهەڵستیەکات هێز بارستایی بەرهەڵستی هێزەکەکات، بەڵام زەبری بارنەگۆڕی لە جووڵەی بەخولدا بەرهەڵستی زەبرەکەکات. کەواتە ئێستا ئەگەر بێنە سەر بە گشتی ئای یەکسانە بە ئێم ئار دووجا، بۆیە بە یەکەی کیلۆگرام مەتر دووجا یان گرام سانتی مەتر دووجا ئەگەر ئەمەش بێت، پێویستە بیگۆڕن، ئەگۆڕێ. و هێندێکی بێ ئاڕاستەیە، پێویستمان بە ئاڕاستەکەی نییە. زەبری بارنەگۆڕی لەسەر چی بەندە؟ زەبری بارنەگۆڕی بەند نییە بە ئەم دوو هۆکارەوە. پرسیار وزاری هاتۆتەوە زەبری بارنەگۆڕی، زەبری بارنەگۆڕی لەسەر چی بەندە؟ وەڵام بەندە لەسەر، بەندە لەسەر یەکەم بارستایی، بارستایی تەنەکە. چۆن؟ نمونەیەک هێننەوە، تایی شۆفڵێک و تایی پاسکیلێک، کامیان بەرهەڵستی لە خولانەوە یا جوڵانەوە زیاترەکەت؟ گومانی تیانیە بارستایی تایی شۆفڵەکە گەورەترە، بۆیە زەبری بارنەگۆڕەکەی کەوترە گەورەترە، بۆیە بەرهەڵستیەکەی گەورەترە. بۆی پێڵن زەبری بارنەگۆڕی لەسەر بارستایی بەندە. دووەم شێوەی تەنەکە، شێوەکەی، شێوەی تەنەکە. ئایا شێوەکە گۆییە؟ ئایا ئەڵقەییە؟ ئایا لوولەکیە؟ ئایا گۆیی ناپڕە؟ ئایا هەر شێوەیەکە؟ کەواتە شێوەکەی پێمانەڵێت زەبری بارنەگۆڕەکەی زۆرەیان کەمە. و خاڵێکی تر سێم، چۆنیەتی دابەشبوونی بارستایی، چۆنیەتی دابەشبوونی بارستایی بەسەر تەوەرەی خولانەوەدا، تەوەرەی خولانەوەدا. لەسەر ئەو سێ خاڵە بەندە ئایا هەموو بارستایەکەی کەوتۆ دەچێوەکەیەوە؟ ئایا دابەش بووە بەسەریە؟ وەکو گۆدا بەش بووە، وەکو پەپکە دابەش بووە؟ کەواتە لەسەر ئەم هۆکارانە بەندە. کەواتە ئەو سێ خاڵەیەکەوە لەسەری بەندە. ئەم دوو پەپکەیەک و ئەڵقەیەک پێکەوەن، هەمان بارستایی و هەمان نیوەتیرە. ئەگەر سێریکیان بکەین، شێوەی تەنەکە چ دەورێکە بینێت؟ کەواتە شێوەی تەنەکە ئەوە پەپکەیە پێش ئەڵقەکە ئەکەوێت، پەپکەیە پێش ئەڵقەکە ئەکەوێت. دەکچوونێک هەیە لە نێوان بارستایی و زەبری بارنەگۆڕی داچووکە هەر یەکیان ڕووەڵەتی بارنەگۆڕین. بارستایی بارنەگۆڕیە لە جووڵەی بەهێڵدا، بەڵام زەبری بارنەگۆڕی بەرهەڵستیە لە جووڵەی بەخولدا. جیاوازی لە نێوان بارستایی و زەبری بارنەگۆڕی وتمان بارستاییەکە لە جووڵەی بەهێڵدا بەرهەڵستیەکات، بەڵام زەبری بارنەگۆڕی لە جووڵەی بەخولدا. بارستایی بە کیلۆگرام دەپێورێت،
بەڵام زەبری بانەگۆڕی بە کیلۆگرامە تر دوجا دەپێورێت. بەڵێ، بارستایی هێندێکە تەنها پەیوەندی بە تەنەکەو هەیە، پەیوەندی بە چۆنێتی دابژبوونی بارستایی بەسەر تەوەری خولانەوەدایە، کەواتە ئەم سێ خاڵە خاڵی جیاوازیە لە نێوان بارستایی و زەبری بار نەگۆڕی. بارەکانی زەبری بار نەگۆڕی، زەبری بار نەگۆڕی بۆ تەنە جیاوازەکان چۆن دەستنیشانەکە مگە سەیرێکی شاشەکە بکەین؟ بۆ ئەڵقا، لولەکی ناوبۆش، تەنوەلکە، تایەی پاسکیل، تایەی ئۆتۆمبیل کاتێک کەویلەکەی لێکردەوە، یعنی کەولی تایەکە. ئەڵقا، لولەکی ناوبۆش، تەنوەلکە، تایەی پاسکیل، تایەی ئۆتۆمبیل بێویل ئەوە یاساکەیت. کەواتە کاتێک کە لە پرسیارێکی حسابیە ئەڵقەیەکی داوەپێم یا لولەکی ناوبۆش یا تەنوەلکە یا تایەی پاسکیل یا هەر شتێکم هەبێت ئایەکەی بە ئێم ئار دوجا دۆزمەوە. بۆ پەپکە ڕەوڕەوە تایەی ئۆتۆمبیل بەویلەوە خولۆکە لولەکی ناوپڕ ئەڵقەیەکی تەنک بە دەوری تیرەکەیدا ئایەکسانە بێک لەسەر دوو ئێم ئار دوجا. بۆ گۆی ناوپڕ گۆی بتەو ئایەکسانە بە دوو لەسەر پێنج ئێم ئار دوجا. گۆی ناوبۆش ئایەکسانە بە دوو لەسەر سێ ئێم ئار دوجا. بۆ توولێکی تەنک بە دەوری تەوەریەکی سون لەسەری و بە چەقەکەیدا دەڕوات ئەمیان یەکسانە بێک لەسەر دوانزە ئێم ئێڵ دوجا. بۆ توولێکی تەنک بە دەوری تەوەریەکی ستون لەسەری و تەوەریەکی ستون لەسەری و کە بە چەقەکەیدا دەڕوات یەک لەسەر دوانزە ئێم ئێڵ دوجایە. ئێڵ چی هەیە؟ ئێڵ درێژی توولەکەیە، ئێمیش بارستایەکەیەتی. ئەگەر بەسەرێکی دابڕوات، تەوەرەکە بەسەرێکی دابڕوات، یعنی بە دەوری لایەکیدا بخولێتەوە، ئەو بە دەوری چەقەکەیدا دەخولێتەوە، ئەم بە دەوری لایەکیدا دەخولێتەوە، کاتێک یەک لەسەر سێ ئێم ئێڵ دوجا. لە وەزاری دوو جار هاتوونەتەوە، دوو جار یا زیاتر هاتوتەوە. هاوکێشەی ئەم دوانم نووسە پرسیاری حسابی لەسەر نییە لە کتێبەکەمان، بەڵام هاتوتەوە داوای هاوکێشەکانی کردووە و هەروەها بۆ ئەڵقەش هاتوتەوە. ئەڵێ چی؟ وەرەو پرسیاری کتێبەکەیە، ئەڵێ کام شێوە زۆرترین زەبری بارنەگۆڕی هەیە؟ بێگومان ئەڵقا یا لولەکی ناوبۆش یا تەنۆلکە زۆرترین زەبری بارنەگۆڕیە، کە ئەوە هاوکۆڵکەی یەکە. بەڵام ئەمە نیوە، ئەمە دوو لەسەر سێیە، ئەوە یەک لەسەر سێیە، ئەوە یەک لەسەر دوانزەیە، ئەمە دوو لەسەر پێنجە. کەواتە ئەڵقە یا لولەکی ناوبۆش گەورەترین زەبری بارنەگۆڕیان هەیە. پرسیار، گەورەترین زەبری بارنەگۆڕی بۆ چی شێوەیەکە باسیمان کرد؟ پێداچوونەوەی بەندەکە، یەکێک لە خوێندکارەکان بڕوای وایە کە بارستایی و زەبری بارنەگۆڕی هەمان بڕیان هەیە. هەڵێ ئەم بڕوایە چییە؟ باسیمان کرد. بارستایی بریتیە لەو بارنەگۆڕی کە بەرهەڵستی گۆڕان دەکات لە جوڵەی جێگۆڕدا، بەڵام زەبری بارنەگۆڕی بریتیە لەو بارنەگۆڕی کە بەرهەڵستی گۆڕان لە جوڵەی بەخولدا دەکات. پێداچوونەوەی بەشی دووەم، زەبری بارنەگۆڕی تەنێکی ڕێك بە دەوری تەوەرەکەیدا کە بە چەقی بارستایەکەیدا تێپەڕ دەبێت ناکرێت لە ئێم ئار دوجا زیاتر بێت، کە ئێم بارستایی و ئاریش دووری لە چەقی بارستایەکەوە بۆ دوورترین لێواری تەنەکە. هۆی ئەمە چییە؟ یعنی بۆ نابێت زەبری بارنەگۆڕی لە شێوەی ئێم ئار دوجا زیاتر بێت. بەپێی ئەم هاوکێشەی ئێستا باسمان کرد، ئایەکسانە بە ئێم ئار دوجا، بارستایی تەنەکە هەمووی لەسەر دوورترین خاڵ لە کێوە؟ لە نیوەتیرەوە. چونکە هەموو بارستایەکە کەوتۆتە دوورترین خاڵەوە کە نیوەتیرەیە، بۆیە گەورەترین زەبری بارنەگۆڕی هەیە. بەپێی هاوکێشەی ئایەکسانە بە ئێم ئار دوجا، بارستایی تەنەکە هەمووی لەسەر دوورترین خاڵ لە تەوەری خولانەوە دابەش دەبێت، وەک ئەڵقەیان تەنۆلکە بە دەوری تەوەرەکەیدا. بۆچی یاریزانی بێیسبۆڵ هەندێک جار دارەکە لە نزیک خاڵەکانی چەق دەگرێت؟ بۆچی هەندێک جار یاریزانی بێیسبۆڵ دارەکە لە خاڵەکانی نزیک چەق دەگرێت؟ هۆی چییە؟ چونکە کاتێک کە دەستی نزیکە کاتەوە لە چەق، یان دارەکە بارستایی زۆرە یان درێژەکەی زۆرە، کاتێک کە دەستی نزیکاتەوە لە چەق، بارستایەکەی کەمەکاتەوە لەگەڵ کێ؟ لەگەڵ تەوەری خولانەوە یا درێژەکەی کەمەکاتەوە؟ بۆیە لە هەردوو بارەکە لە زەبری بارنەگۆڕی کەمە بێتەوە، لەم بارەیە توانای خولانەوە یا خولانەوەکەی زیاترەکات. چونکە یا لەبەرەوەی بارستایی دارەکە گەورەیە یا چونکە درێژەکەی زۆرە، لە هەردوو بارەکەدا یاریزانەکە زەبری بارنەگۆڕی دارەکە کەم دەکاتەوە، کە زەبری بارنەگۆڕیش کەم کاتەوە خێرای خولانەوەی زیاد دەکات. کاتێک لەسەر پشت ڕاکشاوی ئەتەوێ هەڵبسیتەوە، کامیان ئاسانترە
دستکانت لە پشت سەرتەوە بێت یا دەستەکانت بۆ تەنیشتی درێژ کرد بێت. ئەگەر دەستت بۆ پشتی سەر درێژ کرد بێت، ئەوە بارستایی بەسەر زۆرترین دووریە کە کوێیە؟ کە تەوەری خولانەوەیە. تەوەری خولانەوەیش سمتە لە کاتی ئەستانەوەیە. کاتێک کە دەست لە پشت سەرتەوە بێت، بارستایی بەسەر زۆرترین دووریە دابەش بووە بۆ یە هەڵسانەوەت گرانترە بێ لەبەرەوەی زەبری بارنەگۆڕی زۆر بێت. لەم بارەیە بە شێوەی چێ بێت؟ هەموو بارستاییەکە کە بێتە دوورترینی خاڵەوە بە شێوەی ئێم ئار دوجا بێت، وە کاتێک کە دەستەکان نزیک کردبێ ینی بۆ تەنیشت درێژ کردبێ، ئەو کاتە تەوەری خولانەوە نزیکە بێت، ئەو کاتە نیوەتیرە بچووکە بێت، بۆیە هەستانەوەت ئاسانترە بێت، ینی زەبری بارنەگۆڕەکەت کەمترە بێت. کاتێک دەستەکان لە پشت سەرتەوە گرتووە، هەستانەوەت گرانتر دەبێت، چونکە بارستاییەکەت بەسەر دوورترین شوێن لە تەوەری خولانەوە دابەش دەبێت لەسەر هەردوو سمتت، کە دەبێت ئەوەی زیادبوونی درێژی باسی خولانەوە و زەبری هێزی کێشکردن لەگەڵ ئەوەش بارنەگۆڕی زیاد دەبێت. وا دابنە دوو گۆ هەمان نیوەتیرە و هەمان بارستاییان هەیە، دوو گۆمان هەیە. ئیسەوتمە لەسەر چی بەندە؟ لەسەر شێوە دوو گۆمان هەیە، یەکێکیان ناوبۆشە و یەکێکیان بتەوە، بەڵام بارستایی نیوەتیرەیان یەکسانە. یعنی بە ڕووڵەتی دەرەوەی بە قورسایەکەی بە بارستاییەکەی ئێمە ناتوانین یان بخەینە سەر دەرتەرازووی دووتا، بارستاییان یەکسانە. بە شێوە سەیریەکەین هەردووکیان هەمان قەبارەیان هەیە، کەواتە ناتوانین جیان بکەینەوە. چ ڕێگەیەک باشە بۆ جیاکردنەوەیان؟ ئەڵین لەسەر لێژەی خولۆریان ەکەینەوە، بتەوەکەیان لەبەر ئەوەی زەبری بارنەگۆڕەکەی یەکسانە بێ بە دوو لەسەر پێنج ئێم ئار دوجا، زەبری بارنەگۆڕەکەی کەمترە، ئەوەیان خێراییەکەی زیاترە بێت. بەڵام ئەوەیان کە ناوبۆشە زەبری بارنەگۆڕەکەی یەکسانە بێ بە دوو لەسەر سێ ئێم ئار دوجا، ئەمیان زەبری بارنەگۆڕی زۆرترە بۆ لەبەرەوەی دوو لەسەر سێ گەورەترە لەسەر لە دوو لەسەر پێنج. بۆیە زەبری بارنەگۆڕی کامیان گەورەترە؟ ئەو گۆیان کە ناوبۆشە، بۆیە ئەوەیان کە ناوپڕە خێراتە دێتە خوارەوە زەبری بارنەگۆڕی چەند دەکەم بێت، خێرایی خولانەوەی زۆرترە بێ و زووتر دەگاتە دامێنی ڕۆلێژەکە، ئاوە جیانەکەینەوە. هەستنگاندنی بەشی دووەم لە پرسیاری چوار، ئەو هێندە بە خولە چییە کە بەرامبەر بارستاییە لە جوڵەی جێگۆڕدا؟ ئەلیف زەبر، با تەوژم، جیم زەبری بارنەگۆڕی، دال گۆشە جوڵە وزە، یعنی جوڵە وزەی بەخول. تەبەن زەبری بارنەگۆڕی بەرامبەر بارستاییە لە جوڵەی جێگۆڕدا. دەچینە سەر بابەتێکی نوێە کە بریتیە لە یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخولدا. یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخولدا. پێش ئەوەی بچمە سەر جوڵەی بەخول، با بزانین لە جوڵەی بەهێڵدا یاسای دووەمی نیوتن باسی چییە کرد. یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەهێڵدا دەقی یاساکە ئەیوت تاودانی تەنێک ئەی ڕاستەوانە ئەگۆڕا لەگەڵ هێزی کاریگەر، و ئەی پێچەوانە ئەگونجا لەگەڵ کێیە؟ لەگەڵ بارستاییە. بۆیە ئەی گۆڕانێکی هاوبەش بوو لە نێوان ئێف و ئێم، وتمان ئەی ئەگەر ئەو گۆڕانی هاوبەشە لا بدەم یەکسانە بێ بە ئێف لەسەر ئێم. دەقی یاساکە یان شێوەی یاساکە ئەمە ژێری یەکە، ئێف یەکسانە بێ بە ئێم ئەی. ئەمە یاسای دووەمی نیوتنە لە جوڵەی بەهێڵدا یان جوڵەی جێگۆڕدا. دەقی یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخولدا. ئێمە ئێستا ئەگەر بینەوە سەر ئەم تەنانی کە لێرە باسم کرد، ئەو بارستایە گەورەیە هێزێکی بچووک ناتوانێت بیجوڵێنێت. یانی هێزێک چەنێ بڕەکەی گەورە بێت ئەوەنە کاریگەری زیاترە بێت لەسەر چێ؟ لەسەر ئەو بارستاییە. تاودانەکەی زیاترە بێت، چونکە هێز لەگەڵ تاودانە چۆنە ڕاستەوانە گونجێ. ئێستا گە سەیری ئەمە بکەین، سەیری ئەم هاوکێشەی بکەین. ئەم هێزە کارەکاتە سەر ئەو تەنە، ئەو بارستایە. چی پێ دروستەکە؟ تاودان. چەنێ بارستاییەکە زۆر بێت،
تاودانەکەی کەمە بێت چکو هێزێکم بەکارێناوە بابلین هەشتانی وتنین بەکارێناوە هەرچەندە بارستایەکە گەورە بێت تاودانی کەمە بێت بەڵام هەرچەندە بارستایەکە بچوک بێت تاودانی زۆر بێت ئەمە پێوترێت لە جوڵی جێگۆردا بەڵام ئێمە لە جوڵی بەخولدا لە جوڵی بەخولدا یاسای دووەمی نیوتنمانەیە لە جوڵی بەخولدا ئەگەر سەیرێکی بەراوردی هێندەکان بکەین کە پێشتر باسیمان کرد ئەمە بابڵێن لە جوڵەی بەهێڵ و ئەمەش بەخول وتمان دلتا ئێکس هاوتاکەی یان دلتا ئێس هاوتاکەی دلتا سێتەیە ڤی ئای هاوتاکەی ئۆمیگە ئایە ڤی ئێف هاوتاکەی ئۆمیگە ئێفە ئەی هاوتاکەی ئەلفایە بەڵێ ئێم هاوتاکەی ئایە ئێف هاوتاکەی تاوە ئێستا لە جوڵەی بەخولدا تەبەن پێشەوەتمان لە جوڵەی بەهێڵ چیمانە بوو ئێف یەکسانە بێ بە ئێم ئەی کەواتە هاوتای ئێف کێیە تاو یەکسانە بێ بە چی لە جیاتی ئێم کێ ئای لە جیاتی ئەی چی دانین ئەلفا کەواتە تاو یەکسانە بە ئای ئەلفا چۆن ئەوە بسەلمێنم هاتووتەوە لە وزاری ئەڵێ دەقی یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخولدا دەقی یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخولدا بنووسە دەقی یاساکە چۆن بنووسم چیەکات ئەڵێم گۆشە تاودانی تەنێک گۆشە تاودانی تەنێک ڕاستەوانە لەگەڵ زەبری دەرەکی خولێنەر و زەبری دەرەکی کاریگەر خولێنەر دەرەکی و پێچەوانە لەگەڵ زەبری بارنەگۆڕیدا زەبری بارنەگۆڕیدا دەگونجێت دەگۆڕێت یان دەگونجێت کەواتە گۆشە تاودانی تەنێک ڕاستەوانە لەگەڵ زەبری دەرەکی و پێچەوانە لەگەڵ زەبری بارنەگۆڕیدا دەگونجێت کە ئاوایە کەواتە گۆشە تاودان ئەلفا یەکسانە بێ بە چی یەکسانە بێ بە تاو لەسەر ئای لەگەڵ تاوە ڕاستەوانە و لەگەڵ ئایە پێچەوانە گونجێت چۆن ئەمە بسەلمێنم کەواتە تاو یەکسانە بێ بە ئای ئەلفا چۆن بیسەلمێنە پرسیاری وزاری هاتۆتە وەڵێ یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخولدا داڕەشتە بکە ئەڵێم ئەو یاسایە دێنم ئێف یەکسانە بە ئێم ئەی کە ڕەتین چیەکەم نیوەتیرە واتە هەردوو لای هاوکێشەکە لە چێدەم لە نیوەتیرە ئێف کە ڕەتی ئار یەکسانە بێ بە ئێم ئەی کە ڕەتی ئار ئێف کە ڕەتی ئار یەکسانە بێ بە ئێم ئەو ئەیە ئەی یانی چی ئەی لە شوێنێکا بینووسین ئەی یەکسانە بێ بە ئار ئەلفا بۆ لەبەرەوەی ئەلفا یەکسانە بێ بە ئەی تی لەسەر ئار ئەو ئەی تیە ئار ئەلفا کە ڕەتی ئار بۆیە ئێف کە ڕەتی ئار ئێف کە ڕەتی ئار یەکسانە بە ئەو ئارا کە ڕەتی ئەو ئارا بێتە ئار دوو جا ئێم ئار دوو جا چی ماوە ئەلفا ئەمە کە ڕەتی ئەلفا ئێم ئار دوو جا واتە ئای بۆیە ئێف کە ڕەتی ئار ئێم وتمانکە چی ئێف کە ڕەتی ئار یەکسانە بە تاو تاو یەکسانە بێ بە ئێم ئار دوو جا وتمان ئێم ئار دوو جا بەگشتی یەکسانە بە چی یەکسانە بێ بە ئای ئەمە بێتە ئای ئەلفا ئەوە سەلمان دەکەیتی کەواتە سەلماندنی ئەمە لە وزاری چەند جارێک هاتوتەوە ئەڵێ دەقی یاسای دووەمی نیوتن لە جوڵەی بەخولدا بنووسە و یاساکەشی داڕەشتە بکە کەواتە بەم شێوازە دێن هەم یاساکەی نووسین دەقی یاساکە نووسین و هەم داڕشتەی یاساکە شیکەکەین یەکسانە بێ بە تا یەکسانە بێ بە ئای ئەلفا گەر بێنە ئێرە
یا سای دو میتون لجولای با خود داغوش تاودانی تنگ راسوانه دگونجل لگال زبری داره چی کاریگرو پیچوانه دگونجل لگال زبری بر نگورید. بر انجامی زبری که دز زبری بر نگوری کردی گوش تاودان و کنوسی من ل سمنشن تاو یکسان با ای الفا تاو زبری خلیه نره با یکی نیوتن متره و هر و ها زبری بر نگوری با یکی کیلوگرم متر دو جایا و الفا گوش تاودان براد دسر سیکن دو جا. ولا جولای به هیل دا سمنشنی اف یکسان بیه با ایم ای باسی من کرد ل درس کانی را بردو و امش سلمان دکیتی و کوی بینن اگر بر انجامی زبر پوزاتیویت او تنگه به پیچوانی راستی جولای میریکا جمیر دخولیت و اگر برنجامی زبر نگتیویت او به راستی جولای میریکا جمیر دخولیت و لیر دادین کوتایی بشی وانی سیم بشی دوام لوانی دهاتو در سکانی دهاتو انشاءالله بر دوام بین به هیوام سرکوتو بین.